هەورامی واتەن وەسیەتەکەڵ کەرە کەس بە وەسیەت مەمرۆ. هەر یۆجە ئێمە یۆجە سونەتە فەرامۆشەکە ژیان شەنە نە وەسیەتەکەش نەنویسۆ یا تەرسۆ چانەی وەسیەت کردەی مەرجێ و شەرتێ وێش هەنێش ئیسلامە نەفرە گرنگیش دریان پەنە یۆنجە سونەتەکە کە ئەولیای گەورە گەورە کەسشان نەبیەن وەسیەت نەنویسۆ ئەسحابێ گر وەسیەت شان ویستن و واتەن شا و شاهدیشا سەرگرتن کە فەرماوان شا وەسیەت یۆنچا بابا ئینسان دماو وێشۆ تەحەکوم کەرۆ ژیانە نەهیشتای کەئەنەما ئینای حەیاتەنە کەئەنەما هیشتای مەنەنی حەتا تەماشا کردی ئەگەر خوتبەکانە دیقەتا دابۆ یوجە ڕوکنەکە خوتبەی ئانەن الوصیە بالتقوی ئانە کە خەتیب وەسیەت و خەڵکی کەرو بە تەقوا ئیسە من وەڵێ ئینەنە ئی قسە هەورامیاتا عەرز کەرو واتم اوصیکم بتقوی اللە یەعنی ئی خەتیبە گەرەک شاواسۆ کورە ژیانە چەنی تەقوا خوای کردێ کە من هەنا دماو منیش هەر تەقوا خوای گەورەی کردێ حەتا ئی وەسیەتە کە بە واجبێوە نریانەرە خوتبەنە پێناو ئانێنە نریانەرە کە دائیمە کەلیمەی وەسیەتی دلێ زیهن و مەژگیمانە بۆ و ئاگاما چەنەش بۆ تەماشە کردێ کۆمەڵێ شەریعەت گرت چێوژ بە دەسوورە کۆمەڵێ دەسوورێچما هەنێ پێ مەسەلێ وەسیەت کردەی یۆ چانیشا کە ئینسان وەسیەت کەرۆ ئێمە وەسیەت فرەو کاتی بە زوان گەرەکمانە کەرمێ یۆجە سوننەتە گەورەکان نویستەی وەسیەت کە ئینە یۆنجە دەسوورەکە ئەشم ئی وەسیەتە نویسریا بۆ نەک واچریا بۆ چەنی نویسریا بۆ فەرماوا عولەمێ وەسیەت ئەشم بنویسریۆ ئەشم شاهیدێش سەر گیریە ئەشم وەسیەتەکە عادل بۆ ئیەرە شەرتەشە هەنێ وەسیەت هەر وەسیەتە ئیەرە شەرتەشە چەند نەبا تەنفیز مەکریۆ ئەشم نویستە بۆ ئەشم شاهیدڵ سەر گێرتە بۆ عەینەن ئەشم چێژ بۆ عادیلش بۆ عەدالەتش چەنە بۆ ئینە فەرماوە شڕوتە کێشەنێ مەسەلەی نویستەی وەسیەتی پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم فەرمایشتی وە نەفەرماوە حەق و هەر ئیماندارێن چێوێش بۆ دڵشانە گەرەکش بۆ وەسیەت کەرۆ دوێ شەوێ تێپەڕ نەکەرۆ ئی چێوە دڵشان نویستە بۆش ئیتر قەرزار و خەڵکینی هەر چێوێ هەن دوێ شەوێش ناوا بۆ سەرە تۆ نویستە بوو ابن عمر فەرماوە کە گۆشم چی قسەی پێغەمبەری بێ صلی اللە علیە وسلم حچ شەوێ نەبێ گەر شەوێ من تەماشا وەسیەتەکەم کەرێ ناوە یا چێوێش پێ زیڵ کەرێ یا چێوێش پێ بکەم کەرێ ناو ڕێکش وزێنانە وزێناوە تەنها پێناو قسەکەی پێغەمبەرینە صلی اللە علیه و آله وسلم. ئەشم ئاگاڵ چەنە بۆ یۆجە دەسوورەکە وەسیەت مەبۆ جێ ماڵەکە کەری بە یەرێ بەشێوە جە بەشێ مەبۆ تەجاوز کرد چونکە پێغەمبەر خوای صلی الله علیه و آله وسلم فەرماواش بە سەعدی فەرماواش وەسیەت کەرە بە یەک جەسەرویەرێ بەڵام ئای چیشتای فرەن یعنی محاولە کەرە جە یەرە یەکو یانەکە هیشتا کوچەی کەمتەر بوو وەلو دینارێش بۆ وەرو خاترە و فەرمایشتەکە و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم. طبعا سەعدی کوڕی ئەبی وەقاص یەک کناچەش بێ و زەڕڵەچش فرێ بێنێ و ئەموالی چش فرە بێ زەڕوخچێوش فرە بێ. فەرماژەی پێغەمبەر خوای صلی الله علیه وسلم گەرەک ما یانەکەی کەر و بە دوێ بەشێوە دماوێم کەر و بە یەرێ بەشێوە دوێ بەشش بەخش و فەرماوەش فرەن واتە دەی نیمەش بەخش و فەرماوەش فرەن واتش دەی یۆ سەر و یەرێش بەخش و فەرماوەش هیشتای فرەن ئانتەوە نە قبوڵ کری بەڵام هیشتای فرەن یعنی هیشتا چانێچە کەمتر ڕێژێوە بنێر. ئینجا فەرماوەشە قەت وەسیەت نەکەری پێ واریسی بە جا عەدالەتی تەجاوەز نەکەری ئا کەسێک کە ئیرسڵ چەنە گێرۆ وازش چەنە بارە بابە میرات حەل کریۆ فرەو کاتی تا تۆ ئاواکێ وەڵ ئاین نەمرا ئیتر مەژگ شا مشەوەش بوو بەخوا با باخ و فڵانی دە بە فڵان کەسی ئونەیە دە بە فڵان کەسی ئانێ با دما وێم کێشە شا پێ نەبۆ کوڕەکەم زاڕۆڵەکەم کورە واز چەنە بارە دەر دەس و خوای ئینەی کە ئینا عەقڵ و تۆنە دنیا چێوێتەرن جاری چەنە هەن زاڕڵێوە زوڵمش وە نەکریان یاگێ وەشا دان پەنە یاگێ کڕانی حیچ نەبیە بە هەورامی واتەی تۆشە بڕە هەرچە سەرف کردە بۆ حەچش ناردەن و یاگێ کەچی چەنیانێ دماتر زەڕی فرە فرەشکردن ئەوێ ئامێنێ داوانشەکردن ئێڵ بەشا بۆ مینە میرات و ئەڵێشانە هەن تا تێشانەوە وەرو ئانەی مەژ وێڵ ساف کەرە بەش و میراتی دە دەس و خوای بەش و وەسیەتی هن وێتا ئینا دەس و تۆنی بەش و وەسیەتی جێبەجێ کەرە ئێمە بەشەکە خوایمان نەکردن کە بەش و وەسیەت یا سوننەتەکەن ملی تۆ گەرەکتە میرات وێڵ تەوزیعش کەری بە عەقڵ و وێڵ شەریعەتی بڕیەن وەرو ئانەی وەسیەت یۆنجە سوننەتە گەورەکە کە ئینسانی موسڵمان ئەشم حەیات وێشەنە وەسیەتەکە وێش نویستە بۆ تەرتیبش کردە بۆ ئینا حەقش نیە سەر و گەنج و پیریۆ بە گەنجێ واچی وەسیەت کە ڕەنگا تەرسۆ ئاسۆ گەرەکشانە کوشام. نا وەسیەتەکە ڕێک و پێک بنویسە، تەرتیبش کەرە، وەسیەتی دینی بنویسە، وەسیەتی دنیەوی بنویسە، پێی ئەو لاوەکە، پێی ئەو لاو ئەو لاوە و هەکەذا. وەسیەتی مەولەویم دیەن ڕەحمەت و خوا ژوەنە بوو. تەماشا کەرە پێی گرد و وەچەکاش نویستەنش. مەلا ئەوبەکری موسەنیف وەسەتی وەش دیەنم کە نویسەنش یاگی وەشکردن بە وەقف پەی گرد و فەقیرەکە وەچەکەش هەچ کەس فەقیر بووە وەسیەت چا وەقفەیە بەکار بارو حتا ئارۆج ئا وەقفە مەنن نزیکە و یەرە سە ساڵا چێ وڵتەی وەروان ئێمە پاسە نەزانێ مەسەن کە تۆ وەسیەتڵ نویس ئیتر تۆ دما تۆ ئیتر وەسیەتە مەلو ئی وەسیەتە واجبە تەنفیز کردەیش ئەگەر جە سنوور و شەرع نەبۆ واجبە ئەو لاوەکی ئی وەسیەتەیە جێبەجێ کردن. حتی خوا جل جلاله کە باس و مەسەلەی میرات و تەوزیع و میراتی کەرۆ ماسو من بعد وصیة او دین ها من بعد وصیة یوصی بها او دین لە دماو ئانەیە کە وەسیەتێ وەشکردن کابرا وەسیەتەکە جێبەجێ کریۆ قەرزەکێ چش دریاوە ئینجا میرات تەوزیع کریۆ وەسیەت ئەنە مهمە گنو وەڵێ میرات تەوزیع کردێ زۆر وانێ هەریۆ جێ ئێمە ئەگەر چە نەبۆ وەسیەتەکە وێش بنویسۆ پێسە سوننەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم ئەجرش دەس گنۆ و دما وێش عمرش درێژتر کەرۆ باڵاش زیاتر کەرۆ جای چانە کابرا تەمامیان کۆتایش پەنا ئەمان هیشتا وەسیەتەکەش هەرمانە کەرۆ سەر زەمینی و کە ئینە بابەتێ فرە گەورەن تایبەت وەقفەنە ئەگەر وەسیەتەکەش وزە وەقف کاتێ وەتەرەن باس وەقفی تا بە درێژی پێکەر و کە وەقفەنە زیاتر ئینە ڕەنگمەوە جای چانان هەزار ساڵێ کابرا مرۆ هیشتای وەقفەکەش هەرمانە کەرۆ ئەجرش دەس گنۆ یۆ چا چێوە دما وێما مێشۆ نیمارە سەدەقەی جاریەن مومکینە وەسیەت و تۆ دینارێ وزۆ مزگیەوە بۆ بە سەدەقەی و جاریە دما وێ تۆ چن ساڵێ موسڵمانێ سوجدە بەرەو نما کەرا تۆ ئەجر و فەزیلەت و گەورەیڵ پێ بێ داوا کەرو جەزات و پاک و پەروەردگاری ڕەحمەت و بەزەی و کەڕەم وێژ مجۆ مل مارە ئیمانی ما سەلامەت کەرەو چی زەمن و فیتنەی نە خوایە بەزەی و ڕەحمەت و یڵ مجە مل مارە یا ئەکرەم الاکرەمین.